ئاوەکە گەلێ گەلێ زۆر بوو بەخوا بڵێ سێ دەقەی تر دەرمان نەکردایە هەموان لە ئاوا خنکان. ماڵی باوک ئەو لانە ئارامەیە کە هەمیشە لە هەر بارودۆخێکدا بێت ئامێزی بۆ منداڵەکانی ئاوەڵایە. من لە یەکێک لە ماڵەکانی ناحیەی شۆڕشم کە باوکێک ئامێزی بۆ چوار لە کوڕەکانی کە لە لافاوەکەی ناحیەی شۆڕش لێیان قەوماوە لێرە دەرگای بۆ کردوونەتەوە و ماوەی سێ شەوە لە لای ئەو دەمێننەوە. من بۆ قسە و باسی زیاتر ئەچمە لای خۆی. کاک محەممەد سڵاو لێبێت. ئەگەر باسی ئەوم بۆ بکەی لەو ڕۆژەدا چۆن فریای کوڕەکانت کەوتی و چۆن نەوەکانت ڕزگار کرد؟ وەڵی من کە لافاوەکە هات با بێڵم سیارەمان دوو سیارەمان لە دەشتەوە بوو خەریکی سیارەکان بووم کە لافاوەکە هاتاتە مل خۆمان ڕام کرد مناڵەکان لە ماڵ خۆیانە بوون کە ڕام کرد وتم ڕاکەن بۆ حەوشەکەی ئێمە کە ڕایان کرد با بێڵم نییە فریا ئەوەنە فریایان کەوتین کە هات ڕایان کرد بۆ ناو حەوشەکە کە ڕایان کرد ناو حەوشەکەەوە من خۆم لە دەرەوە بووم فریا نەکەوتم بخۆم بێمە حەوشەکەوە ئەمانە میان ئەو حەوشەکە لە ماڵێکە لە کوڕەکانەوە چوومە سەربانەکە ئەوان وتم لە قاڵرمەکەی خۆمان و خۆتان هەڵدەنە بان بچن بۆ سەربانەکە حەوشەکە پڕ بوو لە ئاو حەوشەکە تەقریبی نیو مەتر ئاو هاتە ناو حەوشەکەی خۆمانەوە بێ ئی کوڕەکان ئی کوڕەکان مەتر و نیو ئاو بەرزەوە بوو وەڵا کە ئیتر با بێڵم نییە کە ئاو چۆ ناو حەوشەکە مناڵەکانم تەر خستە بان با پێڵم نییە من حەمدوستانای خواکەم کە مناڵەکان لە دەور و پشتمان و هەموویان کۆبووینەتەوە و لە خانووەکەی منان و ئیستا بە یەکەوەین ئەو لانیان لانۆبانیان لێ تێکچووە کە حەمدوستانای خواکەم کە هەموویان لە دەور و پشتمانە و هیچ زیانێکمان نەبووە یەعنی زیانی گیانی. لەو کاتە ئاستی ئاوەکە چەند بوو و چۆن فریای ئەوە کەوتن کە ڕزگاریان کرد؟ ئاستی ئاوەکە گەلێ گەلێ زۆر بوو بەخوا بڵێ سێ دەقەی تر دەرمان نەکردایە هەموان لە ئاوە خنکان. سێ دەقەی نەبن ئەمە لافاوەیە هەمی نەچووە دە دەقەیە هەم بە یەک جارێ هات بە شەپۆلی گەورە خۆی کردە ناو ماڵەکە هەر چۆن بڵێ یەک شەپۆلێکدا بەش ئەم حوش ئەم شوێنە ئێستا من دانیشتوم تایە بە یەک شەپۆلێ 20 ئەمتیات ناو دەکەیم ئێمەوە ئەم شوێنەوە کە بەیش قەرارێک کەس نیەزانی ئاویە تەعیرەوە بیەی کوڕەکانی کوڕەکان بڕ بوو ڕامان کردە سەربانی دکە ڕایان کردە سەربان با بێڵم من خۆم لە سەربان بووم مەجالم نەبوو بێمەوە بۆ لایەن هەموان لە سەربانەکەی خۆمان و ڕایان کرد ئەم جارە با بێڵم نییە وتیان ڕاکەن شوێن نەبوویتە بارانەکە زۆر زۆر بەقوت بوو مەجالمان نەبوو کوڕێکم هاتەوە با بێڵم لە دەرەوە بوو هاتەوە لەبان دیوارەکە لە حوشەکە لە دەرەوە هاتەوە بێتە ژوورەوە مەجالی نەبوو بێتە ژوورە لەبان قاپێکەوە هەتا سینگەی ئاو بوو ڕێک بن دەستەکانی ئاو بوو ئەمجارە ڕای کرد دەبار وتم منۆ مناڵەکان ڕزگارکە مناڵەکان چوو بە مناڵەکان ڕزگارکە لەو دیوەیتر پەیژۆ مەژیانیە ناو خەریک بوون بەخوا مناگەم لەوان نەما ینی بزانمەوە چیان کردو بەس ئاگام لێ بوو هەمویان وتم بەس بیانکە خوارەوە لەم دیوە با نەمێنن برا وتم دیوارە کە ڕما شەپۆلێکیدا ڕمانی چی لەکەیت ئەو ڕۆژە لافاوەکە ڕووی کرۆتە ماڵەکەی خۆشت و چوار لە کوڕەکانت زیانەکان چی بوون؟ بەخوا زیانمان زۆر بوو بەو خوایە من خۆم عەشایەکی گەلێ گەلێ زۆرم مەبوو بە حەیوان و بە پەلەورەوە و بە سەیارەوە و بە مەکینە و تەرەکتەرێک مەیە بەس کەپرەکەی بە دەرەومە مەخزەنێکمان هەیە لەوێ مەگەر خوا بزانێ چی تیا بووە عەشیا چوار بەرمیل نەوتم بەخوا بە پارە کرد و بەرمیل 150 هەزار کشتی ئاو بردی دە سەر حەیوانم هەبووە ئاو بردوێتی تەقریبی 150 سەر پەلەورم هەبووە هەمی گرانبەهاش هیچی نەما کۆتایی پیا گەنم و جۆ گەلێ زۆرمان هەبووە هیچی نەما کشتی لە ماڵەوە ئێنجا ئیتر زیانەکان حساب ناکرێ بەوەی بڵێیت من خۆم زیاتر با بێڵم بەس عەشیام لە بەرام لەو بەرەوە بەرامبەر ماڵ خۆمان سێ ملیۆن زیاتر زەرەرم کردووە. لایەنی پەیوەندیدار کەس هاتووە بۆ لاتان کەس زۆر کشتیان هاتوون و دەستخۆشیان لەکەن و ئارێ وەڵا هەموو بە حیزبەکان و بە کەناڵەکان و بە هەموو دەستگا و دایرەکان و هەموو هاوکاریان کرد و یارمەتیان داوین. کاک محەممەد دوور لە کارەساتەکە تا چەند هەست بە ئارامی دەکەی کە لەم کاتەدا کوڕەکانت و نەوەکانت لە دەورت کۆبوونەتەوە؟ زۆر زۆر حەز زۆر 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 لەوام لە دڵخۆشیەوام کامیان لە دەور و پشتمان پێ خۆشحاڵم کە هەموان لە دەور و پشتمانەوە بە یەکەوەین خوانەکەران یەکێکیان بڕواە ئەبووە ئێستا من مات و مەلوو دانیشتمایە و بگریاینایە لەخوا بەزیاوە کە هەمومان ئارامین و بە یەک کۆین و دڵخۆشین بۆ زانیشمان نەڕۆیشتووە. هەر هەموو سەروەت و سامانەکەی ئێمە پەنجەی مناڵێ نایەڵی کە مناڵی ئاوی بردایە ئێمە مناڵ با پێڵم نییە ئەسەفە من کچێن و قسانم هەیە بەخوا زیاتر خەمی ئەوەم بوو وتم کەس نییە دەریکاتەبان و دایکی و براژنەکەی بدیانە سەرۆ سەربان بە باوش. زۆر باشە دەست خۆش بێت بەڵێ کاک زانا تۆ یەکێک لە کوڕەکانی کاک محەممەدی چۆن ئەو ڕۆژە توانیتان خۆتان بگەنە ماڵی باوکت بەڕێزم وەڵای یەخوا بەخێر بن پێشەکی لە دەرەوە بووم هاتم سەیرەکەم دەرەوە هەمووی ئاو دایپۆشیوە لە ڕوکنی ماڵمانەوە هەتا گەیشتمە بەر دەرگای ماڵی باوکم ئاو دای لە سینگم ئەو زۆر بەرزەوە بوو ئاستی ئاوەکە بەبان دەرگاکەی هاتمە ئەم دیوە تر هەچۆنێ بوو دەرگاکە بەرزە چۆنێ بۆ بان دەرگاکە هاتمە ئەم دیوە سەرەکەم نا حۆشەکە ئاوێکی زۆر زۆری تایە بەسەر دەرەجەکە چوومە سەرەوە مناڵەکانم هەمووی لەبان بۆ قۆڵیشم ئەمە لەبان دەرگاکەەوە سەرکەوتم وای لێ هات دایە بان دەرگاکەیە ئازارێکی زۆری هێتەبان تەرچوومە بان سێرەکە مناڵەکان هەمووی تەڕە تەرزەیەکی زۆر بارانێکی زۆر لیانی داوە هەمویان هەڵە لەرزین گیانیان هەموو تەڕ بوو برایەکەم لە پشتەوە چۆڵە پشتمان پەیژەیەکی بۆمان هێنا ماڵی لە پشتەی ئەو داینا پەیژەکە بەبان ئەو پەیژەیە هەمویانم کردە خوارەوە و ڕزگارمان بوو شکر.